عێراق و تورکیا جەخت لەسەر پتەوکردنی پەیوەندییەکانی نێوانیان دەکەنەوە. حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق بە سەردانێکی فەڕمی گەیشتە ئەنقەرەی پایتەختی تورکیا و لەگەڵ سەرۆک کۆماری ئەو وڵاتە کۆبوویەوە. لە کۆبوونەوەی نێوان بەرپرسانی باڵای تورکیا و عێراق، مەلەفی ئاسایش و ئاو، بازرگانی و کارەبا گفتوگۆی لەسەر کرا. دوای کۆبوونەوەکە، ئەردۆغان و عەبادی کۆنگرەیەکی ڕۆژنامەوانی هاوبەشیان ئەنجامدا. ڕەجەب تەیب ئەردۆغانی سەرۆککۆماری تورکیا ڕایگەیاند، ئامادەن بۆ کارکردن لەگەڵ حکومەتی نوێی عێراق و لە ماوەی ڕابردووشدا عێراق لە تاقیکردنەوەی بەڵای داعش و ڕیفراندۆمی ناشەرعی سەرکەوتوو بوو. Ardından da gayri meşru referanduma karşı oldukça başarılı bir imtihan verdi. لە دوای ئەنجامدانی ڕیفراندۆمی هەرێمی کوردستان، هەردوو وڵات کار لەسەر ئەوە دەکەن جگە لە دەروازەی ئیبراهیم خەلیل، دەروازەی دووەمی بازرگانی لە نێوانیاندا بکەنەوە. لەو بارەیەوە سەرۆککۆماری تورکیا ئاماژەی بەوە کرد، لەبارەی گرنگی کردنەوەی دەروازەی دووەم قسەیان کرد و ئەو دەروازەیە بۆ تورکیا و عێراق گرنگە و لە داهاتوودا هەنگاوی بۆ دەنێن. Ayrıca Türkmen kardeşlerimizin meselelerini de. یەکێکی دیکە لە تەوەرەکانی گفتوگۆی نێوان عەبادی و ئەردۆغان پرسی تورکمانەکانی کەرکوک بوو. ڕەجەب تەیب ئەردۆغان ئەوەی خستەڕوو، تورکمانەکان لە کەرکوک ڕووبەڕووی هەڕەشە دەبنەوە و دەبێت کەرکوک وەها بەڕێوەببرێت هەمووان لە باوەش بکرێت. نرفض أي اعتداء ينطلق من الأراضي العراقية باتجاه الجارة تركيا. لای خۆشیەوە حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق لەبارەی مەلەفی ئەمن و ئاسایشی نێوانیان ڕایگەیاند، ڕێگە نادەن هیچ هێزێک لە خاکی عێراقەوە هێرش بکاتە سەر وڵاتانی دراوسێ، بەتایبەت تورکیا، بۆ ئەو مەبەستەش سنوورەکان کۆنترۆڵ دەکەن. حەیدەر عەبادی ئاماژەی بەوەشکرد، تورکیا بەڵێنی داوە بەشە ئاوی عێراق لە ڕووباری دیجلە و فوڕات بەزیادەوە بدات و بەڵێنەکەشی جێبەجێ دەکات. ستزود العراق بحصته المالية المائية بالكامل. لە بارەی پەیوەندی وزە لە نێوانیاندا، سەرۆکوەزیرانی عێراق ئاشکرای کرد، ئامادەکارییەکان بەردەوامن بۆ دووبارە هەناردەکردنەوەی نەوتی کەرکوک لە ڕێگەی تورکیاوە. سەردانەکەی عەبادی بۆ تورکیا لە کاتێکدایە، حکومەتەکەی کاربەڕێکەرە و دۆخی عێراقیش لە بارێکی ئاڵۆزدایە و کابینەی نوێش پێکنەهاتووە و دیاریش نییە جارێکی دیکە عەبادی چانسی ئەوەی دەبێت ببێتەوە بە سەرۆکوەزیران.